نوبارەکانی دیکەی ژیانی کردۆتا قوربانی ململانێ سیاسیەکان لە ئێستاشدا بەهۆی ناکۆکییە سیاسیەکان و ململانی حکومەت و پەرلەمان و بەرژەوەندی تایبەتی بەشێك لە سیاسیەکان فاکتەرێکی گرنگ و سەرەکی بەڕێوەبردنی عێراق کە پەیوەندی ڕاستەوخۆی بە ژیان و گوزەرانی هاوڵاتیانەوە هەیە پشتگوێ خستووە کە ئەویش بودجەی گشتیەوە و ماوەیەکی زۆر بەسەر وادەی پەسەندکردنیدا تێپەڕیوە و تاوەکو ئێستاش هیچ بڕیارێکی لە بارەوە نەدراوە. ئەندامێکی لیژنەی دارایی لە ئەنجومەنی نوێنەرانی عێراقیش بە دووری دەزانێت لەم خولەی پەرلەماندا بەبێ تەوافق بودجە پەسەند بکره. سەبارەت بە ئەگەری پەسەندکردنی بودجەی 2014 و 2015 شارەزایانی بواری ئابووری پێیان وایە ئەمە پێشێلکردنی ئاشکرای دەستوورە و لە هیچ بڕگە و مادەیەکدا نەهاتووە. دواکەوتنی پەسەندکردنی بودجەی گشتی عێراق بووەتە نەریت و ساڵانە دووبارە دەبێتەوە بێ جۆدانە ئەوەی بودجە بە فاکتەری سەرەکی بەڕێوەبردنی وڵات دانرێت و پەیوەندی ڕاستەوخۆی بە ژیان و گوزەرانی هاوڵاتیانەوە هەیە. لەو ڕۆوە پەرلەمانتار دلێر قادر ئەندامی لیژنەی دارایی بە دووری دەزانێت لەم خولەی پەرلەماندا بودجە پەسەند بکرێت و بەبێ تەوافق تێپەڕێندرێت. پێشبینیش دەکات تا کۆتایی ئەمساڵ ئەو قەیرانە ئابوریەی بەهۆی پەسەند نەکردنی بودجەوە لە ئارادایە بەردەوامی هەبێت. مالشی لە وتەکانی ئەم هەفتەیە بە شێوەیە قسەی کرد کە وا لە پەرلەمانتاران و لایەنە سیاسەکان بکە هەر چۆنە بێ ئەم بودجەی کە ئێستا هەیە کە پەسەندی بکەن مەبەستی ئەوەیە هەوڵدا ئەم پارە و ئیمکانیت هە لەبەردەستایە بەکاری بێنێ بۆەوەی ڕوویەکی جوانی خۆی نیشاندا بۆی جارێکی تر بۆ خولی سێم هەڵبژێردرێتەوە. پەرلەمان لەم ماوەکەمی ماوێتی ناتوانێت گفتوگوی لەسەر بکا، ناتوانێت بە شێوەیەکی تەواو ڕێکی بکا، بۆیە ئەبێ وەکو چۆن لە حکومەتەوە هاتووە ئاوە پەسەند و ئەمە شتێکی مەقبول نییە و ئێمە وەکو کورد ئەم مەبدەئەمان پێڕەفزە لەبەرەوەی قەدرێکی زۆری تایە بە نسبەت کوردەوە، بۆیە ناکرێ بەبێ تەوافق ئێمە ئەم بودجەیە پەسەند بکەین. واگە بیر لەوە بکاتەوە بە زۆری نەتەی پەڕێنێ ئەو پێم وایە کارەساتێکی تر تووشی عێراقەکە. یاسای بودجە بە گرنگترین یاسادا ئەنرێ لە هەموو وڵاتێکە، نەک لە عێراقا، چونکە یاسای بودجە پەیوەندی بە بژێوی هەموو تاچێکەوە هەیە لە وڵات. پەرلەمان بە تەواوی دواکەوتووە لە مسادەقکردن و ئیقرارکردن ئەم بودجەیە. ئەم تاوانەش فڕ ئەداتە سەر حکوومەت بە پێی ئەوەی کە حکوومەت دواکەوتووە لە سەر ناردنی بودجە بۆ پەرلەمان. تەمان ئەگەر وا بێت پەرلەمان یاسای هەبوو بە پێی فەقەرەی با بەرگەی هەشت لە مادەی شەسوویەکە دەیتوانی داوای ئیستیقالی حکوومەت بکا کاتێک کە حکوومەت دواکەوتوێت، و هەروەها حکوومەت ئەگەر تاوانەکە فڕ ئەداتە سەر پەرلەمانەوە، گوایە پەرلەمان دواکەوتووە لەسەر مسادەقەی بودجەیە بۆ حکوومەت هەبوو بە پێی مادەی شەست و چوار بەرگەی یەک بەرگەی دوو داوای حەلی پەرلەمان بکات. سەبارەت بەو دەنگۆیانەی باز لەوە دەکەن کە هەوڵێک لە ئارادایە بۆ پەسەندکردنی هەردوو بودجەی گشتی 2014 و 2015 شارزانی بواری ئابووری و دەستوری پێیان وایە ئەمە خرقێکی ئاشکرای دەستوورە و لە هیچ بڕگە و مادەیەکدا ناتوە، بۆیە پەسەندکردنی بەو شێوەیە قەیرانەکە ئاڵۆزتر دەکات. 2014 و 2015 پێکەوە مسادەقە بکرێن، من پێم وایە ئەمە مخالفەیەکی دەستوری سەریحە. دەستوور بە هیچ شێوەیەک بواری بە پەرلەمان نەداوە بۆ ئەوەی بودجەی چەند ساڵێک پێکەوە مسادەقە بکات. ئەو دەنگوانی کە باس لەوە ئەکەن کە هەردوو بودجەی 2014 و 2015 بێکجار تێپەڕێندرێ، ئەمە دژی یاسای گشتی عێراقە، یاسایەکی ئەساسی هەیە لە عێراقە، یاسای مالوە دەینی العام. ئەم یاسایە هەموو ڕۆ شوێنەکانی دیاری کردووە بۆ پەسەند کردنی بودجە و هیچ یاسایەکمان نییە ڕێمان پێبدا بۆ دوو ساڵ جارێ بودجە پەسەندکە یا بودجە بۆ دوو ساڵ دابنین، و بۆیە پێم وایە عێراق لە ئەزمەیەکی مادی ئابێ لە 2014، نە ئەم پەرلەمانی ئێستا ئەتوانێ بودجە پەسەندکە، نە پەرلەمانی ئایندە لە سەرەتایەوە ناتوانێ جێبەجێکە، بۆیە تا کۆتایی ساڵ عێراق بەم وەزعە نائیستیقرار ئابووری ئەڕوە. بە پێی قانون پێویستە ساڵانە لە مانگی تشرینی یەکەمدا بودجەی گشتی ئامادە بکرێت بۆ پەسەندکردن و تێپەڕاندنی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق، بەڵام بەهۆی ناکۆکییە سیاسیەکان و ململانەی نێوان حکومەت و پەرلەمان و بەرژەوەندی تایبەتی بەشێك لە سیاسیەکان تا ئێستا بودجە پەسەند نەکراوە و کاریگەری نەرێنی لەسەر کۆی کایەکانی ژیان و بەڕێوەبردنی وڵات دروست کردووە. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک.